ئەرێ مەحمود. بەلێ. ئەوە چۆنە باسی ئەو کابرای دەکەی و مەعتی دەکەی؟ دیارە ئەو پیاو نینە لەو گوندەی. نانم پیاو نی، ئەوە دەلێ پیاوە، پیاوێکی نەزیک بووە، یەعنی پێویست ناکا ئەولاولا. بە دینیشە. وەڵڵاهی کاکە پێوەی سەربەرزی. وەڵڵا بە دینە کاکە. وەڵڵا لێی دێ مەعتی لێ دێ کاکە. زەمیشی لێ نایە ئەو کابرایە. ئەی بێ بابم. نا وەڵڵا. ئینسانێکی نەجیبن. کورە تو بێتامت کردیە 24 سەعات مەعتی ئەو کابرای دەکەی. دێمە مزگەفتێ هەر ناوی جادە لەسەر زاری. لە بن دیواران هەر مەعتی ئەو کابرای دەکەی. 24 سەعات مەعتی ئەو کابرای دەکەی. ئەرێ کاکە خۆ مە مەدحی بکەم خراپە. کورە نا وەڵڵا ئینسانێک خراپە. باشە و مەدحی دەکەم. ئەمە لە خەوێ نیە، لە خەوێ هێشتا لە خەوێ هەر نەساینە. ئەو کابرایە بانگەدا لە مزگەفتی. ئەدی خێر لەوەی گەورەتر چیە کاکە؟ نەجیبە هەو خێزانەکەشی موحتەرەمە. دیارە ئەمە بەدینی نیە، ئەمەش لۆ خوای دەکەین. کورە دەزانم لۆ خوای دەکەم، بەس یەعنی ناوی دایتەوە ناو. کاکە خێر و چاکەی زۆرە، خێر و چاکەی بەسە گوندیەوە هەیە و تەواو. هەموو بەسەری سوێند دەخوا. ئەی بای بابم یەڵە با بچینە مزگەوت لۆ ڕاوەستاینە. دە با بڕۆین دەی. یەڵە با بڕۆین. ناوی خوای لێ بینی. يا سلام عليكم. سلام سەرچاو بەخێر. مامزاد مەری شۆریە؟ بەڵێ. مامزاد لە ماڵە؟ ئەرێ وەڵا خێرە؟ وەڵای بام ئەوەن خوازم گوتم بێ بیشوا تەڵا. ئەجا کێ دەڵێ جادر مەجالیەوە بێ مەی پشوا؟ بەخوا وەزە بێ خێرە. خۆ ڕاستە خێرە، دە وەرە ژوور با بە خۆی بڵێم وەرە. کاکە بەخێر بێ خۆش. بەخێر بێ سەرچاو. بەعزە کوا تەبیعاتت مەعیدەت بینێ و بەردەنگی مشکلەی نییە. بەخێر بێ سەرچاو. کاکە با بچین دانیشین. نە وەڵا حاجە بەڕۆم. لۆ؟ بەڕۆم وەڵای بام عەمری خوای گوتم من بە شۆ خێر دەکاتێ. بابت عەمری خوای کرد؟ ئەرێ وەڵا. کەی جینێ؟ وەڵا ئەو سبەینێ. ئەوڕۆ سبەینێ؟ ئەرێ وەڵا. وەڵا بریا هێوار بوو من بایجیشم نەبوو. خوای تە حاجی وەڵا قسمەتەوە. چاوەکەمی. وەڵا قەیچەکە دێم بە چاوان. بەس خەرج چێن دەرێ تو؟ گوندەکانی خوارێ. گوندەکانی لای خوارێ؟ بریا لای ئیسەرێ بایێ. وەزعت کوا؟ وەڵا باشە. بەخێر بێ. ئەوە عەیب نەبێ بابت قەرەو بیان لاواز. حاجی قەرەوە زۆر. زۆر قەرەوە. وەڵا قەرەوە. ئێستاش هەر قەرەوە؟ هەر قەرەوە، بەلێ. ماشەڵڵا. وەڵای کاکە دێم بەس ئەمە مشکلەکەم هەیە. ئەم پار ناپێرار ئەوها کابرایش قەرەوم برد عەمری خوای کرد. وەڵا ئەمن برندم کرد. فقرات پشت و شکا. وەڵا شکا بمانە پاشان 50 وەرەقەم لە خۆدا. بەس لۆ تو دێم قەیدی ناکەم. نە نە حاجە چاوە خۆمی. لۆ؟ نە بە قوربات لۆ خۆمان دێشوو. نا نا دێم دێم. بە خوا تاقەت نێسی پەلاکت دووشە 50 وەرەقەت دەبێت. نا، بە خۆمان دێشوو. ما دوو خەرج لای گوندی خوارێ بە دێم. قوربات حەز زۆر مەمنونم. کورە ئاخە عەزم لێ بێم. مەمنونم بە قوربات خۆمان دێشوو. کورە من لۆ خوا پێغەمبەر دێم. ئەو عەزیەتم لە خوا عەزیەت. کورە بە قوربان بە قوربات لە حەز. کورە ئاخە عەزم لێ بێم نە بشم. وەڵا مەمنون. هەر کەیفم بێ دێ. خۆمان دێشووەوە. کەیف خۆتە. زۆر مەمنونم. ئاخە دوای گلەمی نەکە لێرە بکا برا. نە نە گلەی. بەخێر بێ سەرچاو. خۆش بخات. چاوەکەم بەخێر بێ. سەرچاوم بێ. سەرچاو. کورە ئەو قەرەوانە نۆ زوو دەبوو. یەسمێنە پێکەوە نەڕماستمان خوارد. کەینەکە مرد مرد. ئەخیر مردیە. تازە مرد بە قورعە. مادە بە خۆم بێشۆم. ناشۆیت. بە خۆم بێشۆم. نا کاکە تو تو هەموو ڕۆژە خۆم دەشۆم، ئەویش دەشۆم. ناوی ناوی ئەوە، ناوی. لۆ دەکەی کاکە تو لۆ ناوی خوای بینە. خۆم دەشۆم. بابا بابا کاکە ناوی خوای بینە، بابم نابی. ناوی خوای بینە، تازە مرد. نابی مامە مەشۆ. کوێیە؟ مامە مرد. مرد. ئەرێ وەڵا دەماگرێ. حتى برچلوێک پیازی دەیناوە بالێ. حتى برچلوێک مۆزەکی دەکردینەوە. ناوی خوای بینە، ناوی خوای بینە. حتى بردە بەزداری سەر و پێچک خوا ئافریکا، خوا ئافریکا، دوای خێری لۆ بکە، دوای خێری لۆ بکە. خوا ئافریکا. متاکدی مرد. متاکدم دڵیشی ڕاوەستا بوو. چاوی قەپات بوو، خەڵات. مێشکی ڕاوەستا؟ ڕاوەستا. بە خۆم دەشۆ. کوری بابان گوت لەوە دەکەن شێت بینە، گوت نای خوای بینی چاوەکە بۆ چیوە؟ بەوە دەشوە. کاکە شەیتانی بە نەعلەت کە برا. مەشۆ. کو دەبیەوە. ئەتو مەشۆ. با یەشێ بینی، کاکە، با یەکتان بڕۆن، بیشۆ. یەکتان بڕۆن دوو کابرای با بێ بیشۆتەوە. بابچی، خەلە بابچی. تەحەمول ناکەم، بابە، بابە، بردە، تەحەمول ناکەم. بابە، بردە، تەحەمول ناکەم. بابە. کاکە، نای خوای بینی، کورە بابی هەموومان بۆ، کورە بابە خواردنە گۆ نەقەومایەوە، چاوەکەم. باشە، پێم بدە، عیلاج چییە، عیلاج چییە؟ کاکە جان، بازوو کابرا بێ بیشۆ، تەواو لێ قەوتووە. چێ بیشۆ؟ با بیشۆ. کورە، حابیلی مەی شۆرەک نەبی لەو گوندەی. بابە، یەکێ ناوی حاجی زادرە. ئەو بیشۆ. ئەرێ وەڵا، خێر، ئینسانی زۆر موحتەرەمە، دەچینە دووی. باشە. دەچینە دووی. ئەرێ وەڵا، بابچی. دەبڕ کاکە، ئەنگۆ بڕنەوە چی؟ بابا. ماما. بەو جامای دەیشوو. نەمەشوو. بابا، بابا. نای بخۆی. دبڕۆ ناو چادرە لۆ بێنن با بشوای ئەوان. حاجی زەینەب. بڕۆ بێنن کاکە وەڵا جان، بێنن. نایە خوا بین ئێستا مە دەچینەوە کابرا دێنین و یەک تۆ تاو پێ. ئارێ باشە. با خەلاس نەجاتمان. بڕی ساعتش خوێنە بڕی. بابی توش مردیە. کورە ئەوە ڕێ مردێ بای مەزبوو. بابی هەمووتان دەمرێ. هەمووان دەمرین چاوەکەم. نابی بەتەرێ بای من بمری. نابی، نابی چاوەکەم. ماما. ڕێ بکە ڕێ بکە ڕێ بکە ڕێ بکە ڕێ بکە. بابا دە وەرە کاکە گولۆ دەکە وەرە نای خوا بین وەرە. کورە وەرە بەتەرێ بەجێ بێرم دەترسێم. سەغا دەترسێم. سەغا. دەترسێم بابا. هەزار ڕەحمەت لە گۆڕت بابا. ئەرێ خوشکە ئاوە عاجی نەهاتەوە؟ ئێستا دێ دێ. مامم مرد. کاک مەحمود، کاک مەحمود. خۆمە ئەوە لەوانەیە نوێژ بکا ڕاوەستە ئێستا دێ دێ. عەیبە پیاویە تو عەیبە کاکە نای خوا بینە. کاکە نای خوای لە خۆت بدە. مردوو میوانی هەموومانە. بابی شەمۆ بوو. سلام علیکم. سەری لە خۆ ئەرێ کچێ دەست نوێژەکە شکاندم مات کاول لەبێت و نەڕۆی. حاجی با بڕۆی. شوێنە کاکە. بابی شەمۆ مردەکە مامی مرد. لە خۆت بدە. کەی مرد؟ وەڵا تازە ئا پێنج دەقە. ئارێ وەڵا. ئێوە دووشەمە کەس دەمری؟ لە خۆت بدە حاجی. ئەوڕۆ مرد؟ ئەرێ وەڵا. ئەگەر بەگەرمان کەی خوا خێر دەکات. قورئان دەگریم بەس تاقەتی گریانێم نییە ئەوەی ڕاستی بێ. ناکە بەس شوێنە بڕۆ ژۆرێ باشە؟ کە با بڕۆ کاکە فەرموو. وای بابا ڕۆ. ئەمە کە زۆر شرن زۆر ئیماندارە کاکە مەشینێکم لێ مەشینە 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 مەسینە. مەسینە. ڕەحمە لە داکو بابم. دەگەین توش. لیفکە دێنا لیفکە تو کاکە لیفکەمان. بەرێ بەرێ. لیفکە کورە بابا دوورێ خۆیشت بوو ئەبە سمیرە کەوتەوە لیفکە لیفکە ئەو لیفکە کورەوە یا حبیبی بسم الله علی صابون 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 چی دەی؟ صابونەکەم دەرێ کاکە صابون ڕەقی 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 نەمایە. ئەو سابون. ئەرێ کاکە ئەو بابی چییە؟ مامی من بوو. مامی تووە؟ بابی شەمۆیە. کاکە نینۆک بڕەکەم نینۆک بڕ تەمشامە نینۆک بڕ نینۆک بڕ نینۆک بڕ بەر نییە. لە جێشم پیاکەن کاکە کاکە نینۆ چۆن دەهاتیە؟ کاکە ئەو مەیتە دەڕواوە بیگرم زوو کەس نیناگۆ بیگرم. بیگرم بیگرم دە بیگرە کاکە ئەرێ کاکە ئەو بەمنارێ ئەو مەیتە لۆ شلە شلە شل شلە. شلە. بابی دەرێ شلە. مام شلە. بابی شلە. دەرێ مام شلە. بابی تو شلە. کو شلە. نازان لۆ شل بوو. لۆ جیوەیە شل بێەوە. نازان پێ بنێ. ئیماندارە ئیماندارە. نازان. دەرێ ئیماندارە. تەماشا مەکە. ڕەحمە لە داکو کاکە بەتانە بەسەری بابی دەی با دیار نەبێ با دیار نەبێ دەی بەسەر دادن دەی ڕەحمە لە داکو بابتان دەی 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 یا الله خوا عەفو کردی ئینشاءالله خوا عەفو کردی. خوا خێرتان بنووسی. ضعفك يا ربي سەلامی وا پیاوە. حاجی ئەو 50,000 ئەمانە ئەو زۆر ئەوە چەندە؟ 50. ئەم پارە وەرناگرم نابی ئەخە پارە وەرناگرم ئەگە 50 نەبوو حەقم بێت. ئەی خوا خێر. ئەم بەندۆ خێر دەکەم سەدەقەی مالم نا خوایە. ئەرێ والله بەس کاکە ئەو بابت دو هەدی خۆش هەر پێ دەکەین تەماشای فیلمە چ کۆمیدی کرد هەتا سەعات دوو شەوێ. دڵی زۆر خۆش بوو، قسەی خۆش دەکرد بەس ئەمن جارێک باسی ژنم کە نازم ئاغا ئەهای دەکرد باسیش نابوو کە لە خۆ دەچی لەکەی. وا بڕا. خەفە حەز بەکرد. دەبتەوە لێ بە. نۆسە قەبرانیش پێم ناکرد داوای لێ دەکەم والله ئەوە قەولێکش کە بمری والله ئیشی چەند زۆرە. زۆرە. چەند زۆرە مردی. ئارێ والله جەوە یعنی حەزم کردیە. ئارێ والله ئینشاڵڵا، ئینشاڵڵا، چاوەکەمی ئینشاڵڵا. حەیاتی جارێکی چەند زۆرە. هەموو ڕۆژێ مردیەکە. مەجالکم دەرێ دەڕۆم ڕەبی خودا عەفوی یا ڕەبی چاوەکەم دوعای خێر لۆ بکەن. خوا. کاکە وەخت وێنە برام. بشارینەوە تەقسان زوو بشارینەوە. خێری ئەوەش. با خزمەکان زۆر. ئامۆزەکانمان با بێتەوە وەنی هەموو هەڵدەی وەنی. دوا بچین کاکە عین سەبخینی. بابا هەموو مردیەکە والله. قورئان لەسەر بخەین قورئان ئارێ والله بدە بڕۆ بخەین، بڕۆ. ئەو پیاوە لەو گوندەوە هیچ خۆی نییە. ئەوەیە. بزان قەبر هەڵدەی. پێشوە مژدەی بە ئینجا بە خۆی خێر نییە نییە. کەسی وەرنەگرت. وەرناگری نا نەموت وەرناگری یەک دینار وەرناگری. باشتر سڵاو. ئەرێ کچێ مایاس. بەرێ. ئەرێ دەو ئاوە بینە. وای فەوتا پشتم شکا. فەرموو. وای وای وای. لەم خۆدەی. وای بابە. هەک کرد وەرە مردی ئەوەندە قورس بێت و. بۆ جادر قەڵەو بوو؟ کچێ نا وەڵا وەسات بوو بەس بە دوان کردممان ژیر نەدەبوو. ئێ ئەدی جادر شتێ تەواو؟ ئەرێ وەڵا شوشتمان تەواو. بە تەوای مردبوو. ئەرێ وەڵا حەیات ڕەشی لێ بڕا. بە چ ششتێ؟ بە تایت و سابوون شوشتم. ئەی دەستت خۆش بێ دیارە گەلە چڵکن بووە. ئەدی کو؟ ئەدی جادر قەڵەو بوو یا زەعیف بوو؟ وەڵا وەسەت بوو. وەسەت بوو. ئەرێ وەڵا. ئەدی شتێکی کە با دەستنوێژەکە پشکی جار بێمە هیچیان دایتێ. پارە مارە؟ نا وەڵا دینارم وەرنەگرت. ئێ لۆ وەرت نەگرت؟ ئەرێ وەڵا. هەر هیچ هیچ هیچ. وەڵا هیچم وەرنەگرت. ئەو هەموو ماندوو بوونە خۆڵکە و ماندوو ئەم مردوو ئەم دیوکە ئەو دیوکە و. ئێ بابە ئەو پووتەی زان چەند دوم دانابوو؟ چەند؟ هاتینە دەرێ ئەم چاوەڕێ زۆرم دەکرد گۆتم لێیگەرن هەوا جوانە. ئێ. 50,000 دەرێ نادرێ فەرموو. کوڕە گۆتم لۆ چما؟ 50,000؟ دەرەوزەکەرم. ئێ. گۆتم پەلەمێزێک چاکەمە دەکە 50,000. قسەکە تەواوە. وەرم نەگرت. دەستت خۆش بێ. ئەرێ وەڵا کو وەرنەگرم؟ یعنی سەر هیچ وەرنەگرت. نا وەڵا هیچم وەرنەگرت. بەس لە قورجی دەینمەوە. ئەرێ وەڵا. وەڵا قورجی دەکەمە باغ بە کەیف خۆم پارێ دەردەینم. ئەرێ وەڵا. يا الله سلام چاوەکەمە استغفر الله وەزعت كوا باشی ئەتو کوی والله لە خوا بە زیاد بین عار وەزعتت بەخوای زۆر زۆر باشی. دەمی بێمە نادە الحەمدلله توندی. ئێ دە باشی تو خواکەی باش. سوپاس دەکەم. بچینە مارێ ما. خۆش بیاخوا. بەڕێزی چاوەکەم. حاجی زۆر زۆر مەمنونتم. مەمنونی ئەو منی؟ شەی لەگەر ئێمەت کرد کە مامن منی شوشتت. مامە ئەمری خوای بەدەستی خۆت شوشتت. ئەمن لە زۆر زۆر خزمەتدام. سوپاس دەکەم. ئەمن لۆ خوا پێغەمبەر یەکەم. لەو گوندە نییە بەس ئەتوێ. مەمنونم. خدا وەشی کەیفمان زۆر بە تو دێ. مەمنون بە ئەرێ قوربانتان. وەڵا لە پیاوەتی دوور دەها دەرناچی. زۆر زۆر بە خۆتان بەڕێزن. قوربانتم. چاوەکەمی. بەخوای هەدیەکم بۆ دانایە. ئەستەغفیر الله. نابێ. ئەمن لۆ خوام کردیا. نابێ حاجی. ئەخە شەرمەزارم مەکەن. نا، نا حاجیان دەبێ بەیانی یان دوو بەیان لۆت بێنمەوە. هەدیەی برای خۆم ڕەت ناکەمەوە. یاڵا. بە قوربانت بم. بەس ئاوچی چایەکی خۆنەوە. قوربانتم. ناوەڵا هەر دەستمە لای مەقدیدی. چاوەکەمی. مەقدیدی ببینەوە سەرسەرێم. نەم دیتیە. سەرچاوەکەم. قوربانتم. زۆر زۆر مەمنونم. سەرسەرێم. حاجیان. سەرچاوم. باس. سەرچاوم. سەرچاوم. بتخۆم. خۆمانین. ئەمن ئەمنم. پیاوی پیاوەتی. بە قوربانی شعرەکەت بوو. پیاوی مەواقف. الله ئەکبەر. پیاوی چاکە و ئینسانیەت. الله الله مەمنونم. پیاوی ڕێزگرتن. مەمنونم. پیاوی مردی شوشتنی بە بەلاش. بە قوربانم بەسە توخوا خێر دەگات. پیاوی بەلووشی. بە قوربانت بوو بانەکە من ناسکای مەمنونم. فەرموو. بە نا بە خۆی دەن. نا نا بە چایە؟ نا دانانیش. ماستاو. دانانیش. ئاو. ئەخە ماستای بخۆم خەوم لێ دەکەوی. سەر و پێ. نا بە قوربان گەرما پێم ناخوری. زانست لەگەڵ جا. سەری من گوڵ کرد لە بە تازەی. قوربان بە خۆش سەر برندە. مردم ئەچم مەتحەج بکەم. مەمنونم. مردم ئەچم بێم ئەو پیاوە چاکەی لەگەڵ کردیا و حاجدابرا. مەحتی مرد دەکرد. ئەوە نەبوو شتی وا. مەمنونم. والله ئەوە شتەکات شتەکەی عەزمێ پێ. ئەمرکە. بە قوربانت بم. ئەمرکە. زاڵم ئەمر نەکە مەمنونم. ئەمرکە. الله بە قوربان بم. پیاوێ بە تو. قوربانی تو بم. یەک قەت بکشێ بەس بەس ئەمرکە، بەس ئەمرکە. زاڵم ئەمر نەکە. والله ئێوە شتەکەی عەزمێ پێت برێم. ئەمرکە. بە قوربانت بم. کاکە ئەوە دەزانین چیە باب 33 ڕۆژە وازم لێ ناینی. تۆ زیندی بوویتەوە؟ نا والله. بەڕاستە تۆ؟ نا بەخوای زیندی نەبوو یەک دەقە با من تێت بکەین. تێ بکەنە چییە؟ ئەوە دەزانین واز چیە؟ لێ ناینی. ئەمن شەوێ دەنوم. ئێ نووستی. ئەم شەوێ دەنوم. ئێ. سەر مەبارەفی دەکەم. ئێ. بابت وازم لێ ناینی. کوێ لە سەر دوای تەماشا زۆر دەکەن. نا والله تەماشای لە خوای بە زیادە. دێتە سەربانێ؟ نا نا سوقەتانەی نییە والله. ئەدی لۆ شەوێ دەکا؟ دێتە خەونم. دێتە خەونی تۆ؟ ئەرێ والله هاتە خەونم. سبحان الله. ئادی گوتی من گوتی مام جار مام جار ئەتو ئەمن زۆر جوان شوشتیە. وەیە. وتم بەڕێزی مام عەبدوڵڵا. پیاوی ناو بە پیاوەتی. قوربان مەمنونم. پیاوی مەواقف. گوتی بۆنم زۆر خۆشە. ئا. گوتی مەمنون مام ئا، عەبدوڵڵا. خێر بی. بەس گوتی گلەیەش زۆرم لە تو هەیە. لۆ؟ گلەی لە منە بوو. کو گلەی لە تۆیە لۆ چما؟ هەوەتەیە؟ هاوەشتە وەڵا من گوتم مام عەبدوڵڵا گلەی چ لەمەیە فەرموو پێم برێ. گوتی تۆ ڕۆژە من شوشت. ئێ. لۆت پارە لە شەمۆی کوڕم وەرنەگرت. ئەدی ئەم 50 هەزارم دەرنێ کاکە لۆ وەردەگرت. وەم گۆ گۆتی گۆتم وەڵا پارەم وتم لۆ خوام کردیە. وەیە. گۆتی کاکە ئەمن ئێستا کە هەموو ڕکات و بینە و بەردەکانم تەواو بووە لەسەر پردیشی ڕاکێ مایتمەوە. چەقیە ها؟ چەقیە. ئاودی نابی؟ ناوەڵا ئاودی نابی دەرێ هەتا پارەکەی وەرنەگری لێ ناگەڕێم من یەک شەقە بچمە پێش. مشکلە پەنجایەکە دەمێ حەل حەلکە. پەنجایەکە نییە وەڵا. دوو. وەڵا 50 نییە. چەندە؟ وەڵا بابت گۆتی 469 هەزاری لێ وەگرە. عەقدی زیاد بوو. ئەرێ وەڵا. لۆ لۆ لۆ. والله ئەو باب تا احتیاطێک مەمدێ. ئەمن عەز دەکەم نەمدێ لێ گەرە با لێ خۆی لەسەر دەستێ بمینێتەوە با ئاودی نەبی هەتا بەرە تۆ ناو ئاگرەکەی تەبیعیە وەڵا. دەبێ لازم بکەین ئەوە زۆر مشکلەیە. 469 هەزار. لۆ ئەدی ئەوان دیکە؟ والله گۆتی ئەوەندە لێ وەگرە. ئەوەندە. ئەرێ وەڵا. سەرم سۆ خوڕێ. ئەگەر نیتر لێ گەرە با لێ بمینێتەوە. حەل دەبی. بەڕینەوەکە ئینشاڵڵا. ئینشاڵڵا شەوێ دێتەوە خەون مەگە پەڕیەوە سمێنە پێ دەرم دەرم پەڕیەوە. مەمنون. حەمەدی مەمنون. پیاوی پیاوەتی. بە قوربانت بم. پیاوی مواقف. مەمنونم. بەتەڵ. تخوا بەتەڵم. مەمنونم. لەناوەندە عالەمی مەدحەتم کردی. مە قوربان مەمنون زۆر. یعنی قەت شتوان نەیتیە. مەمنون. ئەگەر ئەوەش بکەی مەمنونم. بەس بپەڕتەوە. ئینشاڵڵا. ئەمە حەتا دەمری مەمنون دەبێت. چاومان لە ڕوحمی خوا ئینشاڵڵا. 470 هەزارە. ئەمن 469. قەیناکەنا. ئەخە هەزار دینارەکە زیادە. گەردەنت ئازابی. عرامە. گەردەنت ئازابی. ئەتۆ ئەو پیاوەتە گەورە لۆ من دەکەی. یعنی ئەم چاوم لە هەزاریە. ئازم نێ لوقمەشی عرام بخۆ. قەیناکەنا چی لە تەماتە چ پێ دەکەی؟ گەردەن مازادەکەی. گەردەنت خۆش و ئازابی. چاوەکەمی. کاکە داوای لێبوردن دەکەمەوە لەسەر بڕیاری بابت بوو. نا، دەزانم، دەرێ ئەمن دەزانم. مەیتی بەلاش دەشۆم. تخوانیا زۆر سلامی لێ بکە. بەس بابت ناو ژنان ڕاوەستا بلێ. لۆ؟ وەڵڵاهی نازانم. سبحان الله لەسەر ئەرێ دنیاش بەرەقی ژن و شتی وا بوو. وەڵڵاهی لێوێ ڕا ناو ژنان ڕاوەستا بوو. نا، نا، دەزانم بەخۆی ژنانی بوو. بەس پێی دەرێم ئینشاڵڵا. نا، نا، سلامی لێ ئەگەر بکە. پەڕیەوە سبەینێ خەبەرەکە لۆ دەین. بڵێ عەیبمان نییە بەس غەریبی تەکرد. ئەرێ، ئێوارێ دەوە. تەلەڤیزیۆنی پێ دەکەن. نا، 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 تخوا بەسە. بابا. دری من توند دەبی. بابا. لەبە دری من، لەبە دری من، لەبە دری من، لەبە دری من، مەمنونم. باشە؟ سەرچاو. حەیاتمی. چاوەکەم. ئەگەر پەڕیەوە سبەینێ پێت دەرێ. خەبەرم چاوەکەم. قوربان دەم حازر. چاوەکەم. پیاوی ناو پیاوان، پیاوی ئینسانیەت، پیاوی مواقف. والله پیاوە ئەوەی لەگە من کردیتی کەس لەگە کەس نەکرد. بە حەیاتی خۆم زەرامی وا محتەرەم نەیتیە. بەس باشە پێم بڵێ. باشە بابی من لۆ دێتە خەونی وەی لۆ نایەتە خەونی من. ئێ کوراخە والله ئەو کابرایە ماندی بوو شوشتیەوە لەلایەکی دێتە خەونیشی مساعدەشی دەکا دەیەوێ بشی پەڕێنتەوە. ئەخ والله. السلام عليكم. وعليكم السلام. زادر بخير ايوه. وعظك وا. والله الحمد لله. والله زياد. والله باشا. يا اخوة بابي. دفن دفن. ئەوە چێ جاد؟ و پارەیە. نەتگۆ 50,000 کەمە؟ بدی. چوم 470,000 منی وەگرت. ئێ ماڵیا بێ ڕەبی بەس زیابێ ئێ. کوچێ ئەمە ڕێشی وان پێ پیشاندا مەمنون بە بە چارسەتەکەی. بەڕاست. بەس قورجێوی باقە هێشتا وازی لێ ناینە. خۆ ڕەبی بەس زیابێ. هەزار دانش بەخشیش دامێ. هەی. گوتی بە تۆقەی دەلۆش نەکەن. ماڵی ئاوا بێ ئەخوا. ژنێ. ها. چایەکی مردم لۆ بینە باشە. وەی بەسەر چا دەتە مردان شێت. ئەی ڕەبی چاو جیقی نەکە خوایە. ماڵی ئاوا بێ. کو. حازی زۆر پیاوی چاکە. یعنی بەڕاستی زۆر زۆر خۆشم دەوێ. یعنی نییە وەکی حازی. یعنی دەبینی مردوو دەشووە، ئینسانێکی باش، یعنی خزمەتی مزگەوت دەکا، خزمەتی عالەم دەکا، یعنی زۆر زۆر پیاوێکی نەجیبە. لەو گوندە زۆر زۆر خۆشم دەوێ. خالی. بەس سەبەکەی بەم برێ چێ ئەوەندە ماکی ئەو کابرای دەکرێت. کاکە پارە وەرناگری، مردوو دەشوە پارە وەرناگری، دەچێ خزمەتی مزگەوت دەکا پارە وەرناگری، دێت یعنی جێیە پارە وەرناگری. کو مەتحی نەکەم، وەڵە مەتحی یەکەم. وەیە وەنیە؟ کورە وەیە وا، بەس بەو دەرەجەش نا، نا. کو؟ ئەتۆ ئەوەندە ماتی ئەو کابرا دەبی 24 سەعات لە هەموو جێیەکی بەس زادر و زادر، زادر و زادر. وە دەزانین لەو گوندەی بەس ئەو پیاوە. کاکە لە حەز زیاتر کەسمان نییە. پیاوی گەورەیە و ڕیش سپیە و عالم خۆشی دەوێ، یعنی این مەجلیسدانە، مەجلیس، مەجلیس ئەوادان نەشێ، یعنی ببینم هەموو شتە شەک بۆمان دەکات. ئەسە دەرێم لۆ ناچی مار لەگەوی تێکەرا بکەیەوە. مام جادر، مام جادر. السلام عليكم. وعزك. حال وەزیعەتت؟ پیاوی ناو پیاوان. بە قوربان مەمنون. پیاوی ناو مەواقف. زۆر سپاس. پیاوی پیاوەتی. شەرمەزارم دەکەی. پیاوی بەلووسی یعنی قەزم عالی بە بەلاش دەشوێ. ئەها ئەیه. پیاوی بەلووسی. بە قوربان مەمنون. ئەرێ پێم بڵێ نەتیجە. نەتیجە وەڵا پەڕیەوە. الحمدلله. ئەرێ وەڵا لە ناجح بوو. وەڵا پەڕیەوە با لەسەر دەستەکەی پەڕیەوە. پەڕیەوە الحمدلله. لە خوای بە زیاد. الحمدلله. هاتەوە خەونم. بۆتی مامزادە پەڕیمەوە. الحمدلله. گۆتم ڕەحمە لە داکوت مام مام عەبدوڵڵا هێقەم بەردە هێقەت بەرەدە. ئەوەیە ئەوەیە. گۆتی مام جادر. لە پێش دەرکەی ڕێیانی وا ڕاوەستامە دەرکەی بەهەشتی. بەرێ بەرێ. گۆتم ئەجە برێ مام عەبدوڵڵا. گۆتی وەڵڵاهی کلیلەکەم نادەنی. لۆ؟ گۆتم لۆ مام عەبدوڵڵا. کلیل بەدەست ناکەوی؟ نا وەڵڵا گۆتی نامدەنێ. کلیلی گۆتی هەر لۆم ڕاگرتی کەس نامداتی. سەبەب؟ گۆتی مام عەبدوڵڵا لۆ؟ گۆتی کاکە ئەمە هەموو سارێ زەکات و سەفترێ دێنێ خەرچ. وەیە. ئەرێ وەڵڵا. گۆتی دەبی دەبی برێ کوڕەکەم زەکات و سەفترێ ئەو سارێ هەمووی بدەی مام جادری. بدەمە تو؟ کورە گۆتم مام عەبدوڵڵا نامەوێ ئەمن وەزعم باشە ئەمن ئیشم بە پارەی تو نییە ئەمن زەکات و سەفترم ناوێ بدە فەقیر عاران. گۆتی نەخێر دەبێ ئەم لۆ تو. وەڵڵاهی ئەمن دەزانم خۆ پێم ئیعتیادیە بەس وەڵڵاهی ئەتوو ئەزیەتی دەخۆی. کاکە فەوتان بە قورعان بە هیلاک شوم کاکە وە چیەوە؟ لەلایەکی شتۆمە بەلاش لایەکی دەستی پارەی دەبەیت هاتی زەکاتەکەش مادی بوولەکە بەلا والله نا يا نسبة من اعتياد بس پیاوی بە قوربان مەمنونم. پیاوی پیاوەتی. کاکە ما الله واز لە من نهێنی بە قوربانم. پیاوی مەواقف. بە مەمنونم بە قوربان. بابا مەگریە مەگریە بەسە گوناحی دەگاتێ ها. سێ باشە. زۆر وەڵا عەیبی دەیگۆ بۆنم ئەوەندە خۆشە مام جادر کورە کۆم دەوا شوشتیە. ئەوها. گوتم بە فاسی شوشتیتم. دەستت خۆش بێ. چاوەکەم خۆش بێ حەیاتم. دەراوەستا. ئەجا زەکات سەفترەکە ئەگە دەم نەگەنا لێ گەرم. ئێستا دەینم. ئێستا بە قوتابی لە کۆمان. کلیلەکەی نادەنێرەوە. چاوەکەم حەیاتم. ئێستا دێم ئێستا دێم. لۆ نایە دانیشی دانیشی. نا وەڵا مەمنون. خزمەتت دەکەم. عەزم نییە. وەڵا خزمەتت دەکەم. حەز دەکەم. شەرمەزار دەبم. حەز دەکەم حەز دەکەم. حەز دەکەم. فەرموو فەرموو. یا ئەڵڵا. فەرموو مالی خۆتە. پیاوی ناو پیاوان. یاخۆ بەخێر. چاوەکەمی مەمنونم. شەرمەزار بوو. نا نا شەیتان شەرمەزارە مەمنونم. بوومە قەتر ئاوە. قوربانت نا نا احتیاجی. پیاوی. مەمنونم وەڵا. پیاوی ناو پیاوان. زۆر سپاس. پیاوی مەواقف. مەمنونم. پیاوی بەلووشی. بە قوربان. بەلووشی یعنی چی؟ یعنی بە بەلاش عالم. ئەها ئەها مەمنونم. سوپاس چاوەکەم. بە دڵسافیەوە بە قوربان چاوەکەم. یاخۆ بەخێر. بەس کاکە وەڵاهی ئەمن نازانم بابت بەخوا من بە هیلاک بردی یعنی. دەزانم. ئەرێ وەڵاهی. یعنی چاوەکەم. بەڕاستی پێم ناخۆشە. بە قوربان. ئەوەندە تو ماندی دەکا. ئەرێ وەڵا وەڵاهی بە هیلاکی بردی. جارێک دەمەوێ پەڕمەوە 500م دەوێ جارێک ئەرێ دەمەوێ وەڵا. پەڕمەوە 400م دەوێ. ئەرێ وەڵا. جارێک زەکاتەکەت ئەخ وەڵاهی ماندی ئەی دەبی. چ بکەین کاکە ئەرێ وەڵا شەرمەزار بە هیلاک چووم چوومە. ئەمە. نا نا احتیاجی چاوەکەم. بەڕێز حەز دەکەم نییە سەلامی لێ بکە. بە قوربان ئینشاءاللە لە بابەت. ئینشاءاللە سەلام لێ دەکا. ئەخە ئەوش پارەی دێ دەرێ کو؟ سەلام بێتە خەونی. ئاها پێی دەرم ئینشاءاللە. حەز دەکەم. پێی دەرم ئینشاءاللە. بڕێک بە عەجلە بە قەڵیە کەشکەش بمری دەچم دەیشۆم. وەڵا. ئەرێ وەڵا. باشە باشە. چاوەکەمی. کورۆگەلە بێخبارە ها. یاخۆ بەخێر بێ. قوربان بەڕێزی. چاوەکەم ئەمە هەموو ساڵانە 200 هەزاری دەکەینە زەکات. 200 هەزار هەم ساڵێ؟ وەڵا بابی شلوێک بوو گوتم مام عەبدوڵڵا نامەوێ کاکە. توخوا بەخۆی نەگۆ 200 هەزارە؟ بەرێ وەڵا. زانە کو زانی داوە چاوەکەم. دەکەم. نا بە قوربان. گوناحە حەرامە. ئەتوو کوڕی بابی خۆتی. چاوەکەمی. ئەوجا مام عەبدوڵڵا دەیگوتە من دەیگۆ مام جادر ئەوەندە جوان شوشتیمە بۆنم لە بۆنی هەمان خۆشترە. کورە ئەتوو پیاوی. بە قوربانت بم. پیاوی مەواقفی. مەمنونم. پیاوی پیاوەتی. بە قوربان. پیاوی بەلووشی. بە- نا نا بەلووشی قەسم بە بەلاش عالەم ئاها بەلووشی. چاوەکەم مەمنون. خێری دەکەی. چاوەکەم. ئەوە خۆ تەزویر نییە نا، کاکە. نا، تەزویر چیە نازانم. ئاخر حەرامە ئەگەر تەزویر بی دوای ناپەڕیتەوە. بەڕاستیە؟ ئەرێ نا، وەڵا. نا، حەرام. ئەوەیە نییە، تەزویر نییە. ئەی دە باشە یا چاوەکەم. خۆ بەخێر بێ. ئەوجا سمێری بابتم قرتاندە بوو. بەڕاست؟ ئەیوە سمێری هەن جوان بوو، قژ بوو. وەچی ئەو ئەوە دەکردیە؟ سامسونیشم لەو بەردا بووە. وەچی ئیسماعیل یاسین دەکردیە؟ جوانت کردیە؟ ناو هەمان دیار بوو لەوێ. ئەوەیەوە. بەس توخوا یەک ئەوەمەیە. ئەگەر دیتی زۆر سەلامی لێ بکە. ئینشاءاللە. بلێ شەمۆ کوڕەکە زۆر سەلام لێ دەکا. ئیش ئەو پارە مالی. نا نا لۆ پارەی. ئەها تێگەیشتم. بلێ با بێتە خەونی من. حەز ناکەم ئەتووی ماندی بکەی. وەڵا بە هیلاکی بردیم. یعنی ئەتوو دەڕۆی. بەس من لۆ خوای دەکەم قەیدی ناکەم. خوا خێر بنووسی. چاوەکەمی. بەس توخوا پێ با بێتە خەونی من. حەزم لێیە بە خۆم ئیشەکان بکەم لێ. ئەجەگە ئیزن هەبی ئەمن دەڕۆم. لۆ؟ وەڵڵاهی ئەوە قەولە برادەرێک بمری دەچم دەیشۆ. بەڕاستە؟ ئەرێ وەڵڵا. ئینشاءاللە ئیشەوا زۆر دەبی. ئەمن دارم بە سروشتی وانە قەولە بمری. بەڕاست؟ ئەرێ وەڵڵا. وەردەگری لێیان؟ ئەمن لۆ خوای دەکەم. لۆ خوای بکە. ئەمن بەس لۆ خوای دەکەم. وایە وایە. ئەم پار لە کەس وەناگرم. وەڵا ئەگەر ئەجا ئەوان بە فەردە هیتیان. وەڵڵا. عارەقە و مارەقە پێوە ناکەم بە فەردە دەمدەنێ. ئەوە. وەڵا من نامەوێ. نا. دەرم کاکە نامەوێ. تەواوە. بەس لۆ ئەڵڵای دەکەم. تەواوە تەواوە دەست خۆش بی. ئێستا لەبەر مام عەبدوڵڵای نەبی لە من حەرام بی. نا نا نا. لێم مەگرن، تخوا لێم مەگرن. پیاوی پیاوەتی پیاوی مەواقف. بە قوربانت بم. پیاوی ڕجولە. بەسە بابە بابە بابە. ئەمە هەرستم. سەلامی لێ بکە. چاوەکەم حەیاتم ئەتا ئەو برادەرە نەمردی عەزم لێ دوو قسە لێگەڵ کەم ئەجا بمری عەزم لێ زیاتر. پێش ئەوەی بمری چاوێکی دەکەم. بە ئینشاءاللە بە قوربان. خۆ بەڕاست. بە قوربان مەمنونم. گدۆرە. عەز ناکەم. شفتێ. بە قوربانت بم. بەسە بەسە بەسە. سێو. ناخۆم. پرتەقال. بەسە بەسە. مەنزەرە ماستە. وەڵا مەمنون وەڵا ئەگە ماستەکە هەبی مەمنونم. ئەگە هەبی ماستەکە. دوای لۆت عیلاج دەکەم. ئەی دە باشە مەمنون. یا الله. چاو. یا خۆ بەخێر بێ. چاو. باشە تو لە واز لەو کابرایە ناینی ها؟ 24 سەعات دێ خەونی پارەم دەوێ نازانم چم دەوێ دەمەوێ بپەڕمەوە واز لێ بینە هەر ئیشەک تێ وەرە وەرە بەم بلێ ئەمە خزمەتت دەکەم واز لەمە بینە کاچ خۆم کابرا خۆ خزمەکاری بابمان نییە خزمەکارمان ها 24 سەعات ئەو ڕێ کوتەوە وەرە بڕۆ وەرە بڕۆ خۆ یعنی کفری کرد لە توی شوشت ها هەپرەک مایە بلێ پارەم دەوێت چ چی دەکردم لێ نرێ ها هەر ئەوەندە مایە بلێ دەچمە سوپەر مارکێتیش واز لەو کابرایە بینە هەری شەکتە و بەم بلێ باشە دوای تو لە دنیایە دینارەکردنە دەکردە خێر ئێستا چێ بەراو کەتی ها پارە منت خەلاس کرد. 200 نازم لۆ چ 400 لۆ پەڕینەوەی 700 نازم لە بۆ چ 800 لە بۆ میوەجاتی واز بینە ئەو جارە ئیشەکتە بەم بلێ وەرە خەونی من ئەگە حەلم نەکرد لە بۆت حەقت بابا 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 وعافوت کە. کچێ ژنی مەیاس چم پێ گۆتی دەچی ئەوە هەمە لە دەستی شەمۆی دەکەی. هیچ غەمت نەبێت جادر. کچێ زوو تەسلیم نەبی ها. مەگەر ژنی جادر نەبم. ڕەحبە لە داک و بابت. لەگەڵە تۆ. تێدەگەی لەسەریدا زار دەبی. نەچی لۆ من بێیەوە کەپی خۆت خوار کەیەوە لە مزوی خۆت خوار کەیەوە برێ وەڵای جادر هیچم بە هیچ نەکرد. حەیفت نەکرد ئەی دڵە کوێر بی بەخوا بی بیکەم بە لۆکە. ئاه ڕەحمە لە داک و بابت دیسان. لەگەڵە داک و بابی تۆ. دەبڕۆ بتبینم نەتناسم. باش دێم دەڕۆم خواحافیز. ئەی قوربانت بم ئەرێ وەڵا کەچێ وەڵا مەمنونم. شوچی خۆتانە لە دەرکەی عالەمێ بدەنەوە زۆر نەژوو. یەک قوزە قوز یەک سەعات ئاوارەکەم بکەی جواب نادەیەوە. فەرموو. شەمۆ بابت هیچ واز لە مێردم ناهێنی ئیسراحەت کا. ئەم شەوە خەوی لێ نەکەوتەوە پیاوە قوڕ بەسەر. سەبەب؟ بابت نایەڵێ ئەم شەوە من خەوم لێ کەوت بابت هات خەونی من. ئای ڕاستە. ئەرێ بەخوا. دێتە خەونی تۆ. ئێستا هاتە خەونی من. واز لە چادری نا ئەوجا دێتە خەونی تۆ. هاتە خەونی من. عەقدەکەی گۆڕی. مشکلەی خۆتە گوێ بگرە شەمۆ. چت هەیە لەو ماڵە دیکەت و دووکەت کەرتێکی تۆ کەرتێکی من. کێ گۆتی؟ بابت وتی. بابم وەی گۆت. بابت وتی چایە لە ماڵەکە بیکە دوو بەش. کو یعنی تەلاجە و تەلەڤیزیۆن و سەحن و سەتەلایت لۆ تو. ئا ئا. بلۆک و پەنجەرەش لۆ من. ئا ئا کاکە بیکە دوو کەرتە کەیفی خۆت. ئەتوو بەڕاستی گەمەی دەکەی. قابلە بە درۆم نییە. دە باشە با مشاوەرە چی خۆمان بکەین ئەمەش لە عایلەمان پرسی خۆ یەکسەر ناچینە ناو خێمەی بنوێ. شەمۆ مشاورە نامشاورە ناخوا تا دوو سەعاتی کە مەجال دەدەمێ تێگەیشتی ڕەزا کرا. باشە باشە. ئەمرت نەمێنێ پڕ هە داوشێ. بەخوا سەکنە بوو. وەڵای ئەوەی شەچی خراپە بابی من واز لە من نانی بەتەمایە ئیفلاسی من پێ بکە. بزانم چیە مەوزوع. ئەمنم ئەرێ وەڵا ئەمنم. سلام عليكم. باشي استغفر الله وحدك چاوەکە مەمنونم. يا عم لمسي هەر مەتحت کەم هە خلاص نایبێ بەخوا لەو گوندە بەس توی بەقوربان بە قورئان پاش ئاغا پاش چۆخە ئەتوی ممنون. أشهد بالله إنساني محترم إنساني با إنسان نجيب هەر ئەتوم زۆر سپاس. ئەرێ والله ئەو دێ سەرت پۆلیش کردیا؟ نا والله پۆلیش من دەمیست بۆیاغی کەم بەس تو هاتی پۆلیش نەکرد بەس دەمیست پۆلیش کەم. وەڵی کاکە ئەوە ڕاستە بینی چه ئیشەکەم هەبوو. بلێ ئەمرکە بەس ئەمرکە. زاڵم ئەمر نەکە بە قوربان. قوربان کاکە. بەلێ. ئەو شۆکە مامێ تو هاتە خەونم. مامەم دەکە بابی شەموو ئێ ئێ خێر خێر چی بووە؟ گۆتی مام جادر زۆر سەلامی لێ دەکرد. عەلەینا عەلەیکم ئەرە کوو بوو؟ وەڵا وەزعی زۆر باشە. یعنی باشە؟ لە بەهەشت جێ کووە جێ کووە یعنی؟ بەخوای چاپێس برادەری خۆی دیتبووە وەخت خۆی زەمانی عەسکەری. ئێ وایە. هەموو پێکەوەم دۆمینە و دامان دەکرێن دەش وەزعیان زۆر باش بوو. بەخوا خۆی کرێشی لێش هەموو زادە ئەو بەردەخۆ بەردەخۆ ئاخر بەردەکەی شخوا. کلێ ملێی نمایە. نمایە؟ زۆر باشە ئێستا لە خوا یعنی بەزیاد. دیتت. زۆر باشە. ئێوە. کاکە هاتە خەونم. بلێ. گۆتی مەحموود وەخت خۆی 400 هەزاری من قەردارە. 400 نەبوو 300 بوو. وەڵا گۆتی 400. وەڵا خۆ 300 بە قەی ناکە ماموتی بە 400 بێ. ئەبجا گۆتی بلێ. ئەو پارێکەرەکە مەحموودیا بە مەحموودی برێ با لەم کاتە خێر. ئێ دەکەمە خێر چ خێرێ؟ ئەوجا ئەتوو نا. ئەدی. ئەتوو پارەکە بدەیە من. ئێ. ئەمن لۆی بکەمە خێر. یان بدەمە تو. ئەرێ وەی. ئێ کاکە مشکلە نیە سبەی وەریان ئێوارە بەسەر چاو پارەکە ئەدەمێ. دەبێ تو لۆم بینی. ئێ من دێنم بۆت کاکە. ئا لەبەر ئەوەی ئەمن بە عەقڵ نەیگەرە کەیفی خۆتی با لێ بمی. بەڕاستی ئێمە شەرمەزات کردێ حاجی. نا بە قوربان بەڕێز. قوربانتم. دەورە باسی ژۆرێ. تخوا. حاجی لەو گوندە بەسۆتێ. وەڵڵا پیاوی. وەڵا مردو شۆری. وەڵا وەبزانم مزگەوتەکان دەشۆ. وەڵا وەبزانم ئەتو خێرەندا ئینسانی محتەرمەت. با زیاد کەیفم بە خۆ نیە دەڕۆمە. مەمنونتم. چاوەکەم. بەخێر بێیەوە. خواحافیز. بە قوربان چاوەکەم. قوربانتم حاجی. سەرچاو. وەڵا پیاوی. وەڵا مزگەوت دەشێ. وەڵا زەلامی دەشێ. وەڵا مردوو دەشێ. وەڵا بلەم چی. یان لەو گوندە بەسە توێ. قوربانتم. دەڵێم ئەوەندە دامان مەکە کلیان دەست کلیان. خۆمانی خۆمانی دادەمەیە. بەخێر بێی کاک وەحید کوێی؟ ئەحواڵت باشی بەخێر بێ سەرچاوم سەرچاو بەخێر بن. ئەوە مام عەبدوڵا بابی عەمرە خوای کردیە. ئۆ خۆتان خۆش بن تەمەنی درێژی بۆ تۆ بە درێژ بکەم. خوا عەفت کە یا ڕەبی ئەوجا گۆتم وەڵا هاتنە دوو مام جادری ئەگەر بێ جەنازەکەمان لۆ بشوە. وەڵا کاکە مەغدید گیان جادر لێرە نییە ئای چۆتە لای مەنتیقەی بەغدا و مەغدا. لۆ چووە؟ وەڵا عەقدێکی خێرەی کردووە. ئا خوا خێری. بڕێک مەیت هەیە تەقینەوە بۆ نازانم چی لێ بیانشوە. سبحان اللە کابرایەکی خێرکەرە. ئای خوا سەلامەتی کە. ئەرێ ئا کاکە وەڵا. خێرکەرە لە مارێ نایگرین بەخوا. ئەدی نا وەڵا نایبینن. نا وەڵا. دەرێم دادە مەیاس کەس کە پێ نازانی لەو مەنتقەیە. کورە نەوەڵا کاکە مەغدی دەی ڕۆ کەسێ وەکو جادری من خێرکەر بێ و ئاوا پیاوەتیە بکا. وەڵا ئەمیش دەزانم. هەر ناوەندی بەهەشتە پیاوی من. ماشەڵڵای لێ بی. کو بێ چاوێنی بێ ڕەبی. ئەدی. ئەرێ وەڵا. نا دانیشن. نا وەڵا ئاوا دەی بەخێر بن سەر هەردوو خوا چاو. پێشی نەدا. دەی بەخێر بن سەر چاو خواتان لەگەڵ بێ. پێم بلێ لەوە عاززی عاجز. لەکو عاززا ئەو کابرایە قۆڵی منی بڕیتەوە. لۆ لە دەقەی زارەک بابم هاتە خەون و دووسەتی بدا. بابم ئەو شەو هاتە خەون و چارسەتی بدا. سێسەتی بدا. ئەتو باسی چێ دەکەی ئەوە؟ کورە باسی جادری دەکەم. کورە بەڕاستەوە؟ ئا لە دەقەی زارەک ئەو ڕۆژ دەکەشی ناردیە. ئێ؟ ژن چ ژن؟ زمانی مەترەک درێژە. ئێ ئێ. هاوار هاوار هاوار. وەڵا ئەو جارە بابت هاتە خەونی من دەبێ ماڵەکەی بکەنە دوو پارچە. خۆ شەریکت نییە شەریکتە. وەڵا کاکە بەو خەون و خەونی ئەمیان کوش بەخۆی. کورە کاکە هاتە لای منیش. ئێ. وتی مامت هات مامت هاتە خەونی من. بابی من؟ ئا بابی تو کە دەکاتە مامم. وتی 400,000 قەردارە وتم 300 قەرە وتم بمدەرێ دەیکەمە خێر. بەڕاستە؟ ئەرێ وەڵا لە منیش وەرگرت. جدی ها؟ زانگۆ بە قەردەی دێنێ کو دەیدێنێەوە؟ کاکە ئەوە دەلێ بابتان هاتە خەونم پارەم دەوێ. ئا على سەر بای بمە لە خەوێ پێ دەلێ بڕۆم پارە لە کوڕەکان وەرگرم. بەس بەس بەش لە گۆرێ ئا ما پێتم جێب دە من ئامۆزا. بەلێ ئامۆزا. ئەوە دەبی خوتە چوای لە بۆ دابنێ نییە؟ بەلێ. سەری لە قوڕە ڕاکەم. ئێ دییەمە. ئیلا دەبی کەشفی بکەم. دەفەرموو. بڕۆ با بڕۆ. با بڕۆ. لەو ڕێینە مامزادە لە مارەوە بێ مەیتی بشۆ. ئەوە چییە؟ ئەو ئەمە خۆ عالەمەکە شعوری نییە. مامزادە سلام سەرچاوم بە قوربان باشن وەزعتان چاکن چاوەکەم. مامزادە بەرێ کاکە. عەباس بن عەباس. عەباس چییە کاکە؟ عەباس کوڕی مام مەحموودی عەمرێ خوای کرد. مندارەکە؟ ئا دە 12 سالانە ئەرێ وەڵا. یعنی پێش بابی مرد؟ ئەرێ وەڵا پێش بابی مرد. ئەدرێ بابی نەمرد. وەڵا ئەو سڕێ خۆی دیارە دایکەوی. ئاخر دەنای خوای زەمانە. بینە خێر قسەش خێر بە چ بای پێشەوی نەمرد مرد وەرە بیشەو تۆ. ئاخر زەمانە کو دەبی کوڕ پێش باب بمری؟ دەیاڵە با بڕۆی کاکە کە عازم باشە مەیاس مرد دەچم لای شۆم. ئەوڕۆ مرد؟ ئەرێ وەڵا. دە باشی کاک. چ دەرێ ئەو هاتی؟ ئەلو چییە؟ بڕۆ خۆت جاکە بڕۆ. بڕۆ خۆت ناچمە عافلێ چمەوە عافلێ بابەتی مەیتی دەشوا بڕۆ کاکە بڕۆ نایبینێ بڕۆ. بابی داخۆ بچێ دیسکۆی. بگەڕێنەوە بگەڕێنەوە بگەڕێنەوە. بگەڕێنەوە بگەڕێنەوە. لا قەیناکە. بەهاشتێ بەهاشتێ. مەمنوع. پێ دەکەنی. نا. دەگو هی پێ دەکەنی. بەس گسکە بوو ساحر بوو. پارەی دەرمەنە وەرناگری. نابی نابی. وەرناگری وەرناگری کاک مەحموود. کورە ئەوە زای چەپیاوە. چەند ئەوە چەند ئەوە؟ بەرم بژمێرە. وەرناگریش خۆت شەرمەزار مەکە. پارەی وەختی بابم مرد پارەی وەرناگرت. گەنج بوو. وەرناگرم پارە وەرناگرم. باوەڕ بەخوا وەرناگرم. ئەتۆ چاکردمە. بەخوا وەرناگرم. نارێ. لا وەرناگرم. وەرناگرم. وەرناگری. ئا. ئەگسە پێخێ باغێرشمە وەرناگرم. نارێ وەرناگری وەرناگری زۆر زۆر مەمنوع. ئەمە لۆ خوام کردێ لۆ خوای دەکەم. لەمە بابی منیش نەفسی شت بوو. عافیە. لۆ بابی تو دینارەکەم وەرگرت. یا والله. لە من عەرام بێگە دینارش بابی تو خواردبی. لا والله. ئەرێ بەسەری تو. زۆر زۆر مەمنوع. بەس کاکە لۆ سەر قەبرانیش پێم ناکرێ. نا. ئەرێ واللهی ئەوە عەقدەکەم کردیە لەگە مووسرێ. بەڕاستە؟ لەوێ تەقینەوە مەقینەوە زۆرە. دەچم لێ بەس جەنازەی دەشۆم خێری قەبری. مردەکان. ئەرێ والله. پیاوی. مەمنونم ئەم گۆش پیاون والله. نییە شتی وامان نەیتیەوە. مەمنونم دیالە خوا عافی. چاو. ڕەبی خوا عافی کە. چاو. چاو. خێر کت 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 زادر. ئەرێ گوانە پێشەکەت ناو گەرم. سەرت لە ئەرێ قوڕی ئەوە چییە؟ خەریک وی، ئەوە لەوا دەکەیەوە. سەر دری پیاوی دەگری. کورە تۆ سەری دڵی منە گرت. پێشکەکەت ناو گەرم چ بکەم؟ ئێ چ بکەم دەو بەش کردەوە دێمە مارێ خوا خوام بێمە و مارێ. های مارش لێمە ممنوع ناکە بزانە. نا نا لێوە ممنوع ناکەم زادر. کچێ ئەو منداڵە سەرسامی کردیمە. مندارم شوش مندار پێم پێ دەکەنی. کوڕ گوتم کاکە مندارە نەمردە مندارە پێ دەکەنی. گوتیان وەڵا مردی حیات ڕەشی لێ بڕا. بە زۆریان گو مردووە؟ مندارە کوڕ گوتم کاکە پێ دەکەنی. گوتیان ئەوە مندارە خاوێنە سافە پەپولێ دەفڕی. ئەزە لۆیە گوتم لەوانەیە بێ. ئێ زادر دەڵێم هیچت وەرگرت؟ های پارێ وەگرێ؟ ها لۆ کورە بێخباری ها؟ کورە هەرچی تۆ بێخباری آخر بزانە دامە ئەوم ئیشەک دەگوزان پارە وەرەگری. هێشتا ئاخر نەبووە چ پێ گوتی؟ ئێ باش خراپ نە ئەزەی چ وەرگرت؟ ناوەڵا دینار وەرنە. لۆ کەچی خۆندا غەریب عارنیمە 300,000 دەرهینام لە دوای بیاخۆم دەرەوزەکەرم. هێ ئەمن سەیری تێگەیەوە. بە دەردی بابی شەمۆی دەبم. هەی ئافەرین دەڕاو سێ سەر دری زەلام دەگرێت و ئەو مسەلولە مندا. نێ نا صحبەتم لەگە کرد. ئەی دە باش ئەو بژدەنم لۆ بشوو. وی بەسەر چاو. ئەرێ والله. دە باشە دەی. دە بڕدەی. خلاص یعنی؟ خلاص خلاص. باشە لەو دەی. سەر درت گرتمە توش. تۆ مەعیدەی منە تێکدام ڕۆ. های ڕەنگە مەعیدەت گەلە جواب بێت. دیسان بە خۆمانی. سلام عليكم. سلام ورحمة الله بخير حالي. باشي چاشي حال وزعتت. الحمد لله. تان تان. والله زۆر باشی. والله ئەمە زۆر باشی. بەخێر بێ. داوای لێبوردن دەکەم پێم نەکرا بێمە تازی. وایە ڕاستەکەی. بە خۆ دەزانی مەشغول بووم. بالفعل. بلێ. ئەوەی ڕاستی بی کاکە سێ چار ڕۆژە ئەو کوڕەتی واز لە من. کوڕی من. ئەرێ بەسەرت. عەباس. عەباسی کوڕ. فەرموو. یەک دوو شەوە هاتە خەونم دەرێتە من دەرێ مام جادر ئەتوو ئەمن ئەوەندە جوان شوشتیە ئەوەندە جوان شوشتیە ئەمن بوویتمە پەپولە. پەپولە. دەمەوێ بفڕم نافڕم. لۆ؟ گوتم لۆ گوتی هەردوو بارم شکایە. یعنی ناستە جەنەت وەنیە؟ ناڕوە. باڵی شکایە؟ ئەجە گوتم کوڕم چ لۆ بکەم؟ گوتی کو پار لە بام وەرنەگرت. کوڕە گوتم حەباس کوڕم ئەتوو منداری دەستم بەسەری داهینا ئەولا ئەولا ماچ کرد گوتم ئەمن لۆ خوام کردیە. والله وایە. گوتی دەبێت و بچەکەم بابە. گوتم کاکە دەچم. گوتی دەبێ 700,000 لە بام مەگری. 700,000. لۆشم بکەیە خێر. یعنی جەنابت بکەیە خێر. ئەتوو بدێ ئەم دەکەمە خێر لۆ عەباس. زۆر چاکە. یعنی باڵی شکایە. ئەرێ وەڵا نافڕێ ئێستا بێ بار مایتەوە. وایە. باڵی شکایە وەنیە؟ ئەگەر لۆشم ناینی بابێ بار بمینێتەوە هیچ مشکلە. بابێ بمێنی وەنیە؟ یەک دەقە مەدەم. پارەکەی دێنی؟ پارەکە بۆ دێنم. بەس خوا 25 بی باشە. نابی دەیبی؟ بۆ خوای نا وەڵا ئەو داوای کردیە. نا تخوا. ئەرێ وەڵا. دە باشە. چاوەکەم. یەک دەقە ئێستا پارەکە بۆ دێنم. باشە حاجی؟ باش. زۆر چاکە. چاوەکەم. عەباس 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 وەرە بابە وەرە. عەباس وەرە. عەباس شێوە شێوە. ترسای؟ ئەدێوە نەمردبوو؟ با مردبوو چاک مردبوو. ئێرە بەهەشتە. ئێرە بەهەشتە. الله أكبر. اللهم صل على سيدنا محمد. ئێرە بەهەشتە. ئەوە عەباس باڵی شکابوو. ها؟ والله بەخۆی هاتە خەونم. بە خەون هات. ئەوە توشەمە. خۆڵ بڕەنێ والله. ئەوە توشەمە. من لێرە شەرم و حەیات بە خۆ دێت. نەعیب ناگەیت. 24 ساعت فیلال هاتە خەونم، فیسکا هاتە خەونم، عەقدم کردێ لە بەغدایە 400 نەفەر کوژرایە بیان شۆم. حەق خۆتی. ئەوە دیت بوو مەعتی دەکرد و وەڵا بەس ئەو لە گوندی پیاوە و هەی زمانم لاڵ بیا وەڵا هەندی مەتحم کردەوە ئەو حازیە. والله شەرمەزار بووین کاکە. والله. کەس بە ناوی مردیان درۆی کردی. کابرا مرد مرد خوا ئافریقا کورە شەیتان دەستی دەشواتەوە. سێکۆ پارێ دەی. بڕۆ. ئەم مرد نەمینێرەوە والله ما بە دیار دەچی ناشیندا. کە یەکێک مرد شەیتان دەستی دەشواتەوە. لۆ دێ بە زمانی مردیان درۆی دەکەن. عەیبە زۆر زۆر دیار دەچی ناشینەوە. پیاوێ پیاوێ بەسەوە زۆر نەجیبە ئینسانێکی باشە و بەدینە. باسی نەجیبە نەکەی کورە. نەجیبە کێیە؟ دەلێم نەجیبە نەجیب. سلام علیکم. وعلیکم السلام. ئەو مالی مامزاد مەیسوریە. ئەوەی دوو جار منە بیرم. مردی شۆر مردی شۆر. ئەوە ماڵی جادر مردوو بشۆرە. کا کا کێ؟ دلێ هەم خۆش بم کاکە گۆتی تخوا بە کوڕەکانم برێ قەبرەشی باش نۆلی دەن لە جێیەکی خۆش باشە پێ دەکەنی پێشم ناکرێ بێمە سەر قەبران داوای لێ بکەم وەڵڵاهی مەشغوڵم نا ئەمەی تەشریقی حەدیث کردی ربي خدا عافيك يا ربي خدا عافيك. زۆر مەمنونتانە بە قورئان خوا خوا خێر دروستی لێ بەکەرە وەرە مردی ئەوەندە خروس بی کچی خۆ لەبەر ناوەڵە وەسەت بوو بەس لەبەر دەستم ڕانەدەوەستا. ئەرێ وەڵا شوشتمان تەواو. بە تەواوی مردبوو. ئەرێ وەڵا عەیات ڕەشی لێ بڕا. بە چی شتێ؟ بە سابون یا بە تایت؟ وەڵا بە سابون و بە تایت و بە لیفکە و مەسینە و بەچی پێ دەکەنێت بە من نانێت و ئەمە تو مردی عاقوا بگری. شوشتێ؟ ئەرێ وەڵا شوشتمان. بە چی شوشتت جادر؟ وەڵا بە تایت و سابون. بەس پێ تەواو. ئەرێ وەڵا عەیاتی مۆری لێ هەرگیرا. شتێ؟ ها؟ جوانە شوشت. ئەرێ وەڵا وەهام شو 20 ساڵی دەبێت تا ئێستا خۆی هەر جوانە شوشتێ. ئەرێ بۆ. شتیا پێ دەکەنی پێ دەکەنی. غەمی مە خوایە ڕەشە بابی من مرد. وەنادی پارەی وەنادی. ئەوە چی کاکە؟ بەجێما.